ئێرە ناحیەی خەلیفانە، شار بە تەواوی کپ و بێدەنگە. تووشبووێکی ڤایرۆسی کۆرۆنا وای کرد ناحیەکە بە تەواوی کەرەنتینە بکرێت. ئەمە دەروازەی ناحیەی خەلیفانە، بەڕووی هاوڵاتیان داخراوە، ڤایرۆسی کۆرۆنا گەیشتە شارەکە و تەواوی دانیشتوانەکەی کەرەنتینە کران. چیڕۆکی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ناحیەکە لەوەوە دەستپێدەکات کاتێک هاوڵاتیەکی شارۆچکەکە لە ڕۆژی دەی ئەم مانگە لە بەریتانیا دەگەڕێتەوە خۆی هەڵگری ڤایرۆسەکە دەبێت و بەو هۆیەشەوە پێنج کەسی تر لە کەسوکاری تووش دەکات. لە ئێستاشدا مەترسی بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسەکە لە ئارادایە. بەڵێ سەبارەت بەو هاوڵاتیەی کە دوێنێ ڕاگەیەندرا، ئەو هاوڵاتیە پێشتر لە وڵاتی بەریتانیا بوو، ڕۆژی دەی سێ گەڕا بۆ هەرێمی کوردستان، بەڵام بە گوێرەی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی و ناوخۆ دەی سێ ڕۆژی دەی سێ ئەوانەی لە ئەوروپا گەڕانەوە کەرەنتین نەکرابوون، بۆیە ئەو هاوڵاتیەش دوای ئەوەی کە لە مەتار پشکنینی پلەی گەرمی بۆ ئەکرێت و کێشەی پلەی گەرمی نابێت یەکسەر ڕەوانەی ماڵەوە ئەکرێتەوە، بەڵام بەداخەوە دوای ئەوەی کە ڕاگەیاندنی وەزارەتی تەندروستی دەرچوو بەوەی هەر هاوڵاتیەک پێی لە دوای یەکی سێوە گەڕاوەتەوە هەرێم بچی پشکنین بکات دوای ئەوەی ئەویش پێرێکە کاتە ڕۆژێک پێشتر چوو پشکنینی کردو دوێنێ ئەنجامەکەی دەرچووە کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنایە بەڵام بەداخەوە هاوڵاتیە چەند ڕۆژێک لە خەلیفان بۆ لە ماڵی برایەکە و ماڵی بابی بۆ بەرکەوتی دەگە کەسوکارەکەی خۆی زۆر بۆ بەرکەتی دەگە هەندێک خەڵکی دیشە بووە بۆ ئێمە دەست بەجێ هەستاین بە کەرەنتینکردنی خزمە پلەیەکەکانی دوێنێ هەر دەست بەجێ کە ئەویش دوای ئەوەی پشکنینمان بۆ کردن هەر دوێنێ دەرچوو بەداخەوە کە پێنجیش هەر لە خانەوادەکەیان بە هەمان شێوە هەڵگری ڤایرۆسی کۆرۆنان. پۆلیسی شارۆچکەی خەلیفان لە ڕێی بڵندگۆوە بە نێو شاردا دەگەڕێت و ئاگاداری هاوڵاتیان دەکاتەوە لە ماڵەکانیان بمێننەوە، بەو پێی دۆخەکە مەترسیدارە و پێویستی بە خۆپارێزییە، لێژنەی تەندروستی پشکنینی بۆ نزیکەی سەد کەسی دی کردووە کە بەرکەوتەیان لەگەڵ تووشبووەکە هەبووە، ئیدارەی شارەکەش ڕێکاری توندی گرتوونەتەبەر بۆ ئەوەی ڤایرۆسەکە زیاتر تەشەنە نەسەنێت. ئەمڕۆ گەیشتینە ئەو ئەنجامەی و بڕیارماندا بە کەرەنتینکردن و هاوێرکردنی ناحیەی خەلیفان، ئەمەش بۆ پساندن و کەمکردنەوەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و پساندن و پچڕاندنی زنجیرەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، ئەمەش چین کۆمەڵە ڕێکارێکمان گرتۆتە بەر کە هەموو ئەو ڕێکارانەش بۆ پابەندی و سەلامەتی هاوڵاتیان گیراوەتە بەر، هیوادارین هاوڵاتیانیش پابەند و کەم بە کەمترین تێچوو زۆرترین ئەنجام و بەرهەم بدەنە دەست بۆوەی کە بتوانین بارودۆخەکە کۆنترۆڵ بکەین. بەپێی زانیارییەکانی پەیام، کاتی گەڕانەوەی هاوڵاتییەکەی خەلیفان لە بەریتانیا لە فڕۆکەخانە تەنیا پشکنینی پلەی گەرمی بۆ کراوە و لەو بەروارەدا بڕیاری کەرەنتین نەبووە، بۆیە ئەو کات نیشانەکانی نەخۆشییەکەی تێدا دەرنەکەوتووە. ئێستاش دوای ئەوەی دەرکەوتووە هەڵگری ڤایرۆسی کۆرۆنایە، لێژنەی تەندروستی بڕیاری داوە هەموو ئەوانەی بەرکەوتەیان لەگەڵی هەبووە کەرەنتین بکرێن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.